بەڵە بەرەزان خوێندنگە منەڕەتیەکانی پەروەردەی ڕۆژهەڵاتی شاری سلێمانی پێشانگایەکی هاوبەشیان بۆ خوێندکاران کردوەتەوە بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر کردنەوەی پێشانگاکە. دەچمەلای پەیامنەری کێنن ئاری لوقمان. ئاری، سڵاوت لەبێت تۆم، کاتت باش. زانیاری زیاتر لەسەر کردنەوەی ئەو پێشانگایە لای توێ. سڵاو سۆکارم، کاتتان باش. جار ئێستا لە هۆڵی ویلیام یۆحەنا لە شاری سلێمانی بەڕۆبەرەتی پەروەردەی ڕۆژاوای شاری سلێمانی فستیڤاڵی ساڵانەی ئەنجامداوە بۆ ژمارەیەکی بەرچاو لە خوێندنگا بنەڕەتیەکانی سنووری پەروەردەی ڕۆژاوا. ئەم فستیڤاڵە تایبەتە بە پێشانگای شێوەکاری بۆ ئەو قوتابخانانە دیارە. لە قوتابخانەکانیشدا ژمارەیەکی بەرچاو لە قوتابیانی خۆت خوێندکاران بە چەندین وێنە بەشداری لە پێشانگاکەدا دەکەن و لەلایەن مامۆستایانی هونەر یاخود مامۆستایانی شێوەکاری لە قوتابخانە خوێندنگاکاندا سەرپەرشی دەکرێت. ئێستا ئەمە بۆ وەرگرتنی زانیاری زیاتر بەڕێز مامۆستا موزەفەر حەمید یەکێک لە سەرپەرشتیارانی پەروەردەیمان لەگەڵ سەرپەرشتیارانی هونەری لە پەروەردەی سلێمانی بۆ زانیاری وەرگرتن لەسەر پێشانگاکە. مامۆستاکە فرمی تێرە بەڕێز ەکە پێ مامڵەی پێشانگاکە چەند خوێندنگا و قوتابخانە بەشداری تێدا گرتووە و مەرجەکانی بەشداریکردن تێیدا چییە؟ ئەم بە شێوەی گروپە، ئەم گروپە 22 قوتابخانە بەشداری تیا کردووە. مەرجەکانیش ئەوەیە، مەرجەکانی ئێمە بە هەر قوتابخانەیەک بە 4 فایل بەشداریەک، ئەو فایلانەش مەتر بە 70ە. ئەوە مەرجی یەکەم، مەرجی سەرەکی مانە بەشداریکردن لە بەشداریکردنەکە. دووەم مەرجیشمانەوەیە ئەو تابلۆیانەکە دروست دەکرێت هەمووی دروستکراوی دەستی خوێندکار بێت، خوێندکارەکە خۆی دروستی کرد بێت. سێیەم مەرجیشەوەیە کە بە هیچ شێوەیەک نابێ ئیشی ساڵی ڕابردوو تیابێ یان ساڵەکانی تری تیابێ، ئیشی کۆنی تیابێ مەبەسەمەوەیان عرض کرابێت. ئەمە زیاتر ئەو مەرجانەی ئێمە مەرجەکانمانەوانەیە. هەستی قوتابیەکان چۆنەوە؟ تا چەند گرنگە بەردەوامیدان بەم جۆرە فێستیڤاڵ و پێشانگە شێوەکاریان؟ ئەم ئاسی قوتابیەکان تا ڕادەیەک باشە، زۆر باشە، ینی لە بەشداریکردنیان، لە چۆنێتی دروستکردنی تابلۆکانیان تا ڕادەیەک ئێمە بۆ چینی خۆمان شتێکی باشە. لەم زوروف و کاتەیە کە ئیستا خوێندکار بەشداریەکات بە شتێکی باش دەزانێت. خۆشپاز بۆ بەڕێز، زۆر سوپاس. ئەگەر ئێوەش بفەرمونێرە بە کوردی قسەی خۆتان بکەن، ئێوەکو خوێندنگەی چۆ بەشداریتان کردووە؟ من ناوم چاوانە، لە قوتابخانەی سانا لە مەرحەلەی نۆ هاتووم. حەزم لێ بوو بەشداری لەم پێشانگایە بکەم، حەزم لێ بوو بوارەکانی خۆم لەم پێشانگایە دەرخەم و بە یارمەتی مامۆستاکەم توانین بێم ئەم پێشانگایە و مامۆستاکەم توانی ئەو بارانەی کە هەمە دەری بخات لەم پێشانگایە. وەڵا خوێندکاران وەکو خۆمان کە من زۆر مەحەز لە ئیشی هونەریە و ئەبێ بەرەو پێش چێ بێ بەرەو پێشی بێنەبێ وای لێ بکەین کە لەناو دەرزەکانی تریشە ئەمیش دیار بێ، وەکو چۆن وانەکانی تر دیارە لەناو قوتابخانەکانە زیاتر ئەبێ هونەریش دیار ببێت. بەڵە سۆکار، دیارە ژمارەیەکی بەرچاو لە مامۆستایان و لە خوێندکاران جگە لەوەی کە بەشداریان کردووە لە پێشانگاکەدا سەردانی ئەو مۆڵە دەکەن بۆ بینینی ئەو وێنانەی خوێندکاران کە بەشداریان پێکردووە لە فستیڤاڵەکەدا. بەڵێ، سوپاس بۆ تۆ ئاری و سوپاس بۆ میوانەکان.